گهام دۆزێ کەلاکەل من کەلا سینگ و بەران گرت دژینێدا جیهانگیرێ ئەڤینم مەڕۆژ هەم بێزگر و ڕۆژی مەبەردا لەژێرێ خوا هەمی تشتی دبینم کەوێ لالم بە قەبقەب دێمەرستان لەسەر شاغێن بلند هەردەم دەخوینم بسربەستی کەتم ئەیوانێ کسرا دەڤێم لال و در و گەوهەر دەرینم تلستارا دلێ وێ خوزمەدا من di çavan de rimûzan ez dixwînim bi hev her du dilan agah kirin em çi şehbazim di birca şahnişînim giham dozê di sînga gewre bozê cigerxwînim ku van ristan dixwînim